من جيواكي همو وفرتان خو حاضرم كرديم بو مانجي بيروزي رمضان و لبستوي كي اداري جي امسال دبيت 1723 نوروز كردي مانجي كردي دبيتن خو من حاضر كريا امسال تكل بويا مانجي رمضان لجل نوروزي تكل بويا والله زور خوشالين او بابا تزور خوشالين بو ايشو كار مالجي هم حاضر حاضرين چكو ام پنجشنبه يا مانجي رمضان ام پنجشنبه چنمايا مانگی رمضان و مانگی پیروزه یا که امسال ده روز زیادتر کردیا داخلی مانگی سه بویا مانگی نوروز بویا جیوازی فرق ده هندک اسلوب و آدابی خوی هیا لگل مانگا کاندی جیواز تره تو چی پیکن؟ بطای معنی خو من آمده کرو هم بو ججنی نوروز که ججنی چی گلی کرده هم بو مانگی رمضان که مانگی که پیروزه همو شيء خو ما آمده كد و إن شاء الله خو بنسيب مان كاو بتواني بخوشي و بكامراني بسال بزي تيش پريني أو تو تيك جاب الله خو بما ليك جانب نوا هاتو كان بدو يك داتون ونيا نبي حد كان بجي جاي خوي مثلا رزيان لي بغرين هم لما نجي رمضان في روس هم لجوجني نوروز شكي داس خوشتان ليكم وهل كان على قشكا برو بدا بدين واخلاق وروشتي ام ملته هي واسر كو نابو اخوازم بلام هو كاري اوي ك نك تنها رمضان همو كارو باركي ام دنيايا دو جم سري هيا خوشي و ناخوشي آسان و نارحت رمضان خير رحمت و بركته بلام اگر بيت الزحمت بدسي انسان كان بيت الزحمت و نارحتي بونمونا او انسان كان خوشي رمضان لخلق تيك ادن ابي تشيب كان كل رمضانيت ابي بيرمان لاي اجر پاداش قيامت بيه همو تاکیک لە ئاستی خۆی بیری یەکتریمان هەبێ ڕەمەزان بۆ ئەوەیە برسیمان بێت تاوەکو بیری فەقیرەکانمان بکەوێ بەڵام ئێستا کە بووە بە زەحمەت ئەوەیە کەسانێک ناڵین هەموو هەندێک لە خەڵکی هەندێک ڕەمەزانی کرد بە فرسەت بۆ ئەوەی کە ژیان لە فەقیرەکان قورس و ناڕەحەت بکات شتی کۆنە ئەوەی مەغزەنەکان ئەیهێنێ لە ڕەمەزان ئاڵە فرسەتە بە ساقێن و بیفرۆشی مشتریمان زۆرە خەڵکێک ڕەمەزانی دانا بۆ ئەوەی کە پێی دەوڵەمان ببێت شت گران ئەکا نرخ گران ئەکا زەحمەتی ڕەمەزان ئەوەیە کە شت گران ببێت و ئیحتیکار بە عەرەی پێویستی کوردیەکەی پێوەرێ شت شاردنەوە و تا سەعری گران ببێت قۆرخکاری بە کوردیەکەی خۆمان ئەمەیە زەحمەتەکەی و ئیلا باوباپیرانی ئێمە کە ئەم وەزعەش نەبوو بەڕاستی یعنی لەوچێ بە سەتی وەکو ئان بەقی نەفەرگی سەب بە پارەوسەروەتی نەبوو بێ ژیانی نەبوو بێ بەڵام ڕەمەزان بۆ ئان ڕەحمەت و خۆشی بچکە ئەگەر تۆزێ خواردنیان بواە بە بیەکترین دراوسەکەی نەیە خوارد ئێستا وای لێ هاتووە بە دەستی کەسەکان ڕەمەزان قورس و ناڕەحەت بووە کە شت گرانەکرێ هیچ شتێ بەرناکەوێ خەڵک وا ئازانێتتر ئەگەر ئەم بەربانگەشتی دەست نەکێتتر بەیانی ئەمرێ لە برساوانیە ڕەمەزان و غەیر ڕەمەزان ئیسراف حەرامە خوا ئینسانی مسریفی خۆش ناوێ هەموو کە تاکێک ئەڵم تاکەکان ئەبێ خۆیان خۆشی دروست بکەن ئەنا ڕەمەزان ڕەحمەتە بۆ ئەوەی کە من پێویستمە بۆ بەربانگ ئەوەی کە پێویستمە بۆ پارشێو ئەوم کیفایەتە خوای تەعالا داوای عیباتی سبەی نێمان لێ ناکات بۆچی من داوای ڕزقی ساڵە داهاتوو لە خوا بکەم ئەوەی کە هەمە پێویست ناکات خەڵک وای لێ هاتووە ئەو نەشتە کڕێ بۆ بەربانگ ئەو نەشتە کڕێ و پارشێو ئەوانەی کە ئەیخوات ئەو نەشتە کاتە ئیسراف و زیادە زۆرێک هەیە نان نیە بیخوا فەقیر حاڵە زۆرێکیش ئیسرافەکە کاتە کە ئیسراف کرا ئەو کاتە خوا ئێمەی خۆش ناوێ ئەو کاتە ژیانیش ناخۆشە بۆ چونکە کاتە کە من ئیسرافەکەم بەشی فەقیرێکە خۆم نەخێر مانجی ڕەمەزان خێر و بەرەکەتە سفرێ مانجی ڕەمەزانیش خوای گەورە بە خۆی دەرازێنیتەوە دوای پاشی وەیە تو لە ڕەمەزان زەمەکی کەمتر دەخۆی یانی چمانایەکی ئەو شتە ئەو شتە هیچ مانایەکی نییە خێر و بەرەکەتە بە خۆی مانجی ڕەمەزان خێر و بەرەکەتە لازم ئەمە هەمومان لە مانجی ڕەمەزان بە خۆ دابچین لە هەموو شتەکی بەڕاستی جاران خەرک زیاتر بە ڕۆژی دەبوو ئێستا کە گەنجەکانمان بەڕاستی ڕویان لە خوانیە من وا هەز دەکەم بەڕاستی یعنی مانجی ڕەمەزانیش پیرۆزی خۆی هەیە دەبێ ئەمە بە پیرۆز ڕای بگرین بەڕاستی ئێمە خۆمان ئامادە کردووە چون ئەو جێژنی نەورۆز کە جێژنی نەتەوەیە هەموو ساڵە دێتەوە ئێمە لە ڕۆژهەڵاتی کوردستان خاصن لە ئێران وانەکی زۆر لە خەدری زۆر لێ دەگیرێ لەبەرەوەی لە یەکەم ڕۆژ ڕاتەحتیرە هەتا دەبێتە پازدەهم هۆتلەیە ئێمەش خۆمان ئامادە کردووە و کە پێما بستێ ڕۆژ بەهار دەچن دەبێتە ڕەمەزان بۆیش ماهار خۆمان ئامادە کردووە و هاتووین سەردانێکی ئێرە هەرێمی کوردستان بکەین و ئینشاڵا دەمان هێ زوو بگەڕێنەوە لەبەرەوەی جێژنی نەورۆز لێر دەکەین بەڵام بۆ هۆتلەی سێزە بەدەرێ دەڕۆینەوە ئینشاڵا گران نابێ
چون مانگی چی پیروزا این نوروز حین شد ان شاء الله بدوک دادن ان شاء الله رزی شله دگرین له همو ده هر کانیا و کو افرت خود آماده کرد و با هر دو بانکه ان شاء الله پرغند پچینو کلیرن بوجهنه و رمضان او آوا با مانکان والله دائم لیران او هاتوین زور زور باش ما خو آماده کر و زورم پی خوش بغاتین ایرا بو نوروز ان شاء الله لګل دوست برادران دروینه دره زور به خوشی به خوش حالی زور په خوش بغاتی نه ردوا شاد یک دو روز رمضان جلی ربین زور زور خوش حالی والله سه روز تا ول درې ده بن زور به خوشی به د گذرې نن دڅ نه درې او ریده کینوا